او پروژه پروژه کې زور استراتیجیه پروژه کې شاره کې له هولیر درز ذکره سمبل هولیر همي په برز د بیت پروژه کې استراتیجیه پروژه کې ماسترین پولار شرق الاوسط ده د دې کې 20000 انسان له اج دکت روزانه 7000 حتی 7000 کس روزانه د زیارت بوي دکت او ما ګورترین افوره العالم ده بلنترین افوره العالم ده او تلکان 5 ستارن شقکانی او دینایت 4-5000 وحدی شقانه بلنا ازمه ولی کم دکت نیه شقکانش هم دین تخوار رو که کن ساورشت یه گشتیار کن هموی رو دیده هولیره او هولیره همو سستمه که دیده گوهری لیست ده کمپانیا کمان سرقالی دروس کردنی کارگی دروس کردنی آسنا لناوچه گرمیان که خوشبختانه گشتو تا قناغی زور باشی بریو کمتر لسالک ده انشالله ده گاته برو بوم لیستا ده پلانی ایمه روشتن برو کرتی دروس کردنی کارگا بمبستی دوزینو درفدن با گنجانی ولاتی خومن و دروس کردنی عبوریشی بهیس که بتوانین لسرپی خومن بوستین لگاو دروس کردنی بنداوک لناوچه سلیمانی ئێمە لە چەند سێکتەرێک وەک گروپی کۆمپانیەکانی گەشە لە چەند سێکتەرێک ئیش دەکەین دیارترینیان سێکتەری پەروەردە و فێرکردنە ئێمە لە سێکتەری پەروەردە و فێرکردن هەرچەندە سێکتەرێکە کە با بڵێین لە ڕووی دا قازانجەوە وەکو سێکتەرەکانی ترینە قازانجی سەرێ بکە بەڵام لە ڕووی خزمەتکردنەوە پێمان وایە خزمەتێکی زۆر باش دەتوانین با هاونیشتیمانیانی خۆمان بکەین لە سێکتەری پەروەردەی ئێستا ئێمە چەند لقێکمان هەیە بەڵێ پلانمان هەیە لە داهاتوو فراوانتری بکەین کۆمەلگایەکی گەورەی پەروەردەیی لەسەر ئاستی عێراق کە گەورەترین پرۆژە پەروەردەیی بێ دروست بکەین نوکە ئەمە کۆمپانیا شاهان کاری سەر هەندێک دەکەین و ئێکش پرۆژێن هەرە گرنگێن کشت و کاڵی سەرانسەری سەرانسەری ئەمبێژین هەرێمە کوردستانی عێراقێ دامەزرێنین و زیادەتر بیتن ژە هەزار دوو نەمێن کەسکاتیک و ئەڤە دێ ئەو ئەمبێژین ئەو ڤاڵەتیە هەی دە زەرزەوات و کەسکاتی و فێقی کوردستانیدا دشێتن پرۆژەکە باش دابینکەتن نوکە پلانامە ئەمبێژین لەسەر هەندەیە بەهۆی ئەو ئاسانکارەی کەوا ئێستا لە دەستەی وەبەرهێنان دەکرێتن بۆ وەبەرهێنەری حەقیقی کەوا دەیهەوێت وەبەرهێنار بکات لە کوردستان بەڕاستی دەمەوێ باسی خاڵەچکەش بکەم کەوا لە دوو ساڵی ڕابردوو دەتوانین بلێن وەبەرهێنەری باش و خراپ لێک جیاواز کراوە ئێستا دەستنیشانی ئەو وەبەرهێنانە کراوە و ڕێگە دراوە بەو وەبەرهێنەرەی کەوا دەیهەوێت وەبەرهێنان بکات بەتایبەت لە بواری پیشەسازی و کشتوکاڵدا بەنسبەت خۆمان ئەمە وەکو گروپی گەلیاوە بەدڵنیایی چەندین پرۆژەی ترمان هەیە وەکو باسم کرد هەم لە ڕووی پیشەسازی هەم لە ڕووی کشتوکاڵی و هەم لە ڕووی نیشتەجێبوون بۆ خەڵکی کەم دەرامەت ئێمە دراسی ئەوەمان کردووە کە سەتاسەت تەختیەی بازاری هەموو کوردستان و عێراق بکەین کە پێویستیمان پێ نەبێتن لە دەرەوە هاوردە بکرێتن کە ئەویش لە مەرحەلەی یەکەمدا ئارد و ساواری بەرهەم دێنی لەگەر حەلەفی پێک دێتن و لەگەر مەعمەلی بنەتۆشمان هەیە لە مەرحەلەی یەکەمدا ڕۆژانە 1000 تەنی دروست دەکەین ئاردی بەرهەم دێنی و 120 تەن ساواری بەرهەم دێنی و 120 تەنیش بڕۆشی بەرهەم دێنی
اما وکو کمپانی که ایچ کردستان هولند به پیشگیری حکومتی هریم و به همانجی لگل وزارت کشتوکال دست ما کرد به دامزراندنی ام پروژه و پاس سال دیگه دوتانی برین ام پروژه ده کفتکار و سودی دوید هم لروی آبوری و هم لروی مروی و هم لروی جینگه و دوتانی برین اما سودی که زور دویدن با همو خلچی کردستان.